بچی پەل پەلم کەن پەل پەلم کەن ڕمیم کەن. هاوار و ناڵەی ئەم پیرەژنە بەساڵاچووە بۆ ئەوەیە کە هیچ شوێنێکی نییە تیا بحەسێتەوە و تەمەنی تیا بەسەر بەرێت. چەند شایەتحاڵێک دەڵێن، بەر لە نوێژی هەینی، ئۆتۆمبیلێک ئەم پیرەژنەی لە پاڵ مزگەوتی شەهیدانی گەڕەکی ئازادی کەرکوک داگرتووە و جێی هێشتووە. ئەمن خۆم لە کەیوان ئیشم کردووە، خۆ من وەحشی نیمە، خۆ من کەودەری نیمە، خۆ من ماڵی کەسم نەخواردووە، خۆ دزیم نەکردووە، خۆ سواڵم نەکردووە، حالە ما ماڵی من دەخوا، ئەوەیە ئیشەکەی من ئەوەیە ئێستاش ئەوە لێم قەوماوە خانیەک نیە بچمە ناوی. ئافرەتە بەیانی زوو من ئەمە ماڵمە ئەلێرەیە بەیانی زوو بە ئۆپڵێک هاتن لێرە سێ زەلام دایان گرت و ڕۆشت دانرن لەوێ وتم چییە ئەو دەنگ و هینە دوایی دەرچوو مناڵەکان وتی گوناحە فڕیان داوە لێرە و ڕۆشتن وتم بابە کێشەمان لەوە نییە ئەمە بزانم کەسێک هەیە سوالمان لێی کرد وتی من جارێک کچم و لای خەڵک بووە تر خەڵک ئێرە لای مزگەوت شەیدانی ئیسکان گەڕێکی ئیسکانە ئیتر دوای وتم بابە من کێشەم لێ نییە کەسێک شی بێ کوڕێک شێ بێ کەسێک شێ بێ کە نەتوانم بەخێویکن من کێشەم لێ نییە لە بانەوە لێ بەخێوێکم ئیسە بەخێو بەس من حتا یەکێکی دەرنەکەوێ من چۆن ئەیبەمە ژوور وانە داواکەم لە مافی مرۆڤ بێت بەس سوالێکی لێ بکەن و وەک خۆی دەڵێت هاوسەرگیری نەکردووە و پێشتر لە کۆمپانیای نەوت و چەند شوێنێکی تر کاری پاکەوانی کردووە، ئەو پارەیەش کە لەکات کارکردنی لەو شوێنانە کۆی کردووەتەوە لەگەڵ پێناسەی باری کەسێتی و ناسنامەکانی ئەو ماڵە لێیان سەندووە کە پێشتر لەلایان ژیاوە و لە پاڵ مزگەوتەکەدا جێیان نێشتووە. ئەندامێکی لیژنەی مافی مرۆڤ لە ئەنجومەنی پارێزگای کەرکوک دەڵێت، بەهۆی کەمتەرخەمی حکومەت و پەڕلەمانەوە نەتوانراوە خانەیەک بۆ بێسەرپەرشتان و بەساڵاچووان لە کەرکوک بکرێتەوە. نەبوونی یاسای توندتیژی خێزانیش کە ئەمە ئەم یاسایە ئەگەر پەسەند بکرێت لە پەرلەمانە بەداخەوە تاکو ئێستاکە خوێندنەوەی یەکەمی بۆ کراوە و کەمتەرخەمی پەرلەمانە کە نەتوانراوە ئەم یاسا گرنگە پەسەند بکرێت لەوێ لەو یاسایە بڕگەیەکی هەیە کە ڕێگە ئەدات لە شارەکانە خانە خانە یاخو پەناگە بکرێتەوە بۆ ئەو کەسانەی کە توندتیژی کۆمەڵایەتی خێزانیان دەرهەق ئەکرێت بیانخەنە ئەو پەناگەیە و ژیانێکی شایستە بەسەر بەرن. جێهێشتنی ئەم پیرەژنە لە پاڵ دیواری مزگەوتێکدا یەکەم ڕووداو نییە لە شاری کەرکوک کە تۆمار کرابێت، لە مانگی یەکی ئەمساڵیشدا پیاوێکی بەتەمەن لە بەردەم نەخۆشخانەی ئازادی شارەکە لە سەرمان ڕەق بووەوە. ئاسۆ ئەحمەد، ئێن ئاڕ تی، کەرکوک.